جیاواز لە خۆپیشاندان و ناڕەزایەتیەکانی ڕابردوو. ئەمڕۆ مامۆستایانی سنووری بەڕێوەبەرایەتی پەروەردەی کلار لە بەردەم بەڕێوەبەرایەتی پەروەردەی قەزاکەیانەوە بەڕێپێوان و خۆپیشاندان بەڕێکەوتن بۆ بەردەم سەرۆکایەتی زانکۆی کرمیان. هاوکات ژمارەیەک لە قوتابیانیش ئاوێتەی خۆپیشاندانی مامۆستایان بوون. لە دوایین کۆبنەوەی دەستەی ناڕەزایی مامۆستایانی گەرمیانە لەگەڵ بە هامانگی لەگەڵ مامۆستایانی زانکۆی گەرمیان بڕیاری ئەوماداکە هەردوو لاپێکەوە بە هیچ شێوەیەک بایکۆت نەشکێنین. زانکۆ شۆک و ناوەندێکی گرنگی خوێندن لە ناوچەکەدا و لە ناوچەی گەرمیانە. ئێمە ئێستا ئەم ڕێپێوانە بۆ بەردەم زانکۆی گەرمیان ئەنجام دەدەین بە مەبەستی پاڵپشتیگری مامۆستایانی زانکۆ. ئێمە وەکو خوێندکارانی پۆلی 12 پشتیوانی لە مامۆستایانی خۆمان دەکەین و بە هیچ شێوەیە ئامادەنین مامۆستایان لەبەر ئێمە بایکۆت بشکێن، چونکە ئێمە تازە زەرەرمان کردووە. ئەگەر ئەم ساڵ دەوام بکرێتەوە هەموو ساڵێکمانە فەوتێ، بەڵام ئەگەر ئەم ساڵ بایکۆت بەردەوام بێ ئەوا سەربەخۆیش بەدەست هێنین و سوودێکی باشی جابینین لە سیستەمی پەروەردە و دەگۆڕێت و حکوومەتی شتێتە سەر خەت و موچەکانی مامۆستایان ئامادەیە بدات. وڵای تاوەکو حکوومەت وەڵام نەداتەوە بێشکست بە حکوومەت بێنین. من وەکو خۆم یعنی چەند جارێک هەر لەسەر جادەم هەتا وەکو وڵاممان نەدەنەوە من خوێندن دەست پێ ناکەمەوە. لە سنووری بەڕێوەبەرایەتی پەروەردەی قەزای کلار 267 قوتابخانەی ئامادەیی و بنەڕەتی بوونی هەیە، بەڵام لە هیچ یەکێک لەو قوتابخانەدا خوێندن دەستی پێ نەکردووە. لە دوو پەیامی جیادا مامۆستایانی زانکۆ و مامۆستایانی ئامادەیی و بنەڕەتیەکان پەیامی سووربوونی خۆیان لەسەر درێژەدان بە بایکۆت دووپات کردەوە. ئێمە پێشتریش هۆشداریمان داوە پرۆسەی خوێندن لە کەش و ژینگەیەکی نالەبوار و دژواری وەک ئەوەی ئێستا کە بۆ مامۆستا و خوێندکار دروست کراوە، بواری ئەوە نادات پرۆسەکە بە دروستی بەڕێوە بچێت. بەڵام وەک دەبینن دەسەڵات و کاربەدەستانی خوێندنی باڵا ئەوەندەی بەلایانەوە گرنگە پرسەکە تەنها وەک نمایشێکی عەلامی بەکاربێنن، نیو هێندە مەبەستیان لە کواڵێتی خوێندن و ڕادەی فێربوون نییە. لە کۆتاییدا جەخت دەکەینەوە مامۆستایان بایکۆتیان بۆ داوای ڕەوا و پیشەیی کردووە، تەنیا بە جێبەجێکردنی داواکانیان کۆتایی پێدێت. هەر هەوڵ و فشارێکیش بەدەرلەوە شکست دەهێنێت و ناڕەزایەتیەکان قوڵتر و بەرفراوانتر دەکاتەوە. ئەگەر هات و خوێندنی ئیمساڵ هەژمار نەکرا ئەوە دەبێتە پەڵەیەکی ڕەش لە مێژوو بە ناوچاوانی حکومەت بەناو بەهۆی ئەو بێباکی و کەم تەرخەمیەوە. هەروەها مامۆستایان هەر جۆرە سزا و خێیابدان و فۆرم پڕکردنەوە و چاسوکردنەوەیەک ڕەت دەکەینەوە، هەرچەند لە سەرەتای دەستپێکردنی دەوام ساڵی خوێندنی 2016-2017 تا ئێستا هەموو ڕێگایەکی تند و فشاریان گرێتە بەر بۆ شکاندنی بایکۆت و گەڕانەوەن بۆ هۆڵەکانی خوێندن. بەڵام خۆشبەختانە ئەو هەموو فشارانە بەدانبەر مامۆستایان کراوە بێدەر ئەنجام بووە، ئەویش بەهۆی هەڵویست و بێدی مامۆستا و یاری دەدەبە ڕێزەکان و بەو هەڕەشانە هیچ کات نەترساون و هەمیشە بە هەڵویست بوونە. ئاوێتە بوونی مامۆستایانی ئامادەیی و بنەڕەتیەکان لەگەڵ مامۆستایانی زانکۆ پەیامێکی ترە بۆ حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی خوێندنی باڵا و وەزارەتی پەروەردە کە بایکۆت بەردەوام دەبێت و پرۆسەی پەروەردە و فێرکردن لە ناوچەکانی ناسراو بە بایکۆت بەردەوام دەبێت تا ئەو کاتەی حکوومەت ئاوری جددی لە مامۆستایان دەداتەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیە.